مزگەوتی جەلیل خەیاتە لە هەولێر. مسلمانان بۆ بەرز ڕاگرتن و زیندووکردنەوەی شەوی قەدر، پیا و ئافرەت، منداڵ و گەنج و پیر بە کۆمەڵ ڕوو لە مزگەوت دەکەن. کاتژمێر دووشەوە و لە ناو مزگەوتەکەدا جێگایەک نەماوەتەوە. ڕیزەکان پڕبوونە لە نوێش خوێن. 27 ڕەمەزان قەرەباڵغترین شەوی مزگەوتەکانی کوردستانە. وێردی سەرزمانیان تا نزیکی پارشێو تەنیا پەرستشە بە نوێشکردن، قورئان خوێندن، یادکردن و پارانەوە لە خودا. پێویستە ئێمە ئەو کاتە بقۆزینەوە، ئەو شەوە بقۆزینەوە، زۆرترین نوێش، زۆرترین سونەت، زۆرترین شەو نوێش بکەین، زۆرترین زیکر بکەین. لە سەعاتدەی شەوە لێرە بووینە، تا پاشیوە لێرە ئەبین قورئانە خوێنین، تەعاتی خۆم و نوێشی خۆمانەکەین، لێرە سەلاوە دەکەین و ئینشاڵا دوعاکانمان قبوڵە بێت. شەوی قەدر لە 20 مانگی ڕەمەزان دەست پێدەکات. تا کۆتایی مانگەکە قورئانی پیرۆز باسی گەورەی شەوی قەدر دەکات. ئەم قورئانە پیرۆزە لە شەوی قەدر دابەزیە بۆ سەر جانی پێغەمبەر صلی الله علیه و سلم. شەوەکی زۆر گەورە و گرانە و پیرۆزە. هەر لەبەر خاتری گەورەی قورئان ئەم شەوە پیرۆز کراوە و ئەم ئومەتەش، ئومەتی محەممەد صلی الله علیه و سلم، بە گەورەی ئەم قورئانە پیرۆزە قەدر و قيمتي بودان دراوة بويا پیغمبري نازار صلى الله عليه وسلم دفرمي: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبي. هر كسيك للشوي قدر، للشوي قدر إحياء بكا توشو نويج بكا قرآن بخويني ذكر بكا نويج بكا أمشو بإيمان ويقينة جي تواو عبادت بكا خواي قورا هم تاوانا كاني دستريتو لآقري زهنم رزقاري دكا. بەشێک لە مسلمانان لە ماڵەوە شەوانی قەدر زیندوو دەکەنەوە، بەڵام زیاتر ڕوو لە مزگەوتەکان دەکەن و هەندێکشیان تەواوی دەشەوی کۆتایی مانگەکە لە مزگەوت دەمێنەوە و بەمەش دەگوترێت ئیعتیکاف. بەشداریکردنی بە کۆمەڵی مسلمانان لە مزگەوتەکان کەشێکی ئیمانی دروست دەکات کە وا دەکات بەشداربووان گەرم و گڕ و چالاکانەتر خواپەرستی زیاتر بکەن. مەجید خەڤەر، ئاڤا میدیا، هەولێر.